دیسانی ڕۆژێکی نوێ من لە شاری هانۆڤەرم بەدوای هەندێک پرسیارەوەم ئەوانەی کە بزانم ئۆتۆمبێل کاتێک لێرەدا دەکڕدرێت ئەو پشکینینانەی کە بۆی ئەنجامەدرێت کام پشکینینانەن گێڕ، مەشینە، بۆیاغی ئۆتۆمبێل هەموو ئەمانە ئەو کێشانەن کە لە هەرێمی کوردستاندا ڕوودەدەن با بزانین لە وڵاتێکی وەکو ئەڵمانیا کاتێک کەسێک دەیەوێت ئۆتۆمبێلێک بکڕێ دیارترین پشکینینەکان کامانەن و ئەوەی کە مایەی دڵخۆشی ئێمەیە، ئێمە ئێستا یەکێک لە سەنتەرەکان بەسەر دەکەینەوە کە ئەو جۆرە پشکنینانە ئەنجام ئەدەن، هەم بۆ ئەو ئۆتۆمبێلانەی کە یەکێک دەیکڕێت و دێ لێرە پشکنینی بۆ دەکات، هەموویان کوردن، خاوەنەکەی بێگومان کوردە و کۆمەڵێک کەسی میکانیکیش کە لە بواری fitter و میکانیکی کار دەکەن بە هەمان شێوە کوردن. بەسەران دەکەینەوە و کۆمەڵێک زانیاریش بۆ ئێوە دەخەینە ڕوو، هیوادارم لەگەڵما بن بۆ ئەوەی زێوەش زانیاری وەربگرن. فەرموو. خۆشەویستان ئێستا من لە یەکێک لەو سەنتەرە کوردیانەم کە بێگومان پشکنین بۆ ئۆتۆمبیلەکەن لە وڵاتی ئەڵمانیا بە تایبەتی لە شارێکی وەکو هانۆڤەر بۆ نمە بزانین ئۆتۆمبیلە کاتێک یەتە ئێرە دیارترین پشکنینەکان چین کە بۆی ئەنجامەدرێت لە ڕووی هەم quality لە ڕووی توند و تۆڵی لای خۆمان شتێکەی پێی دەڵێن مەرجی توند و تۆڵی ساڵانە بزانین مەرجی توند و تۆڵی ساڵانەش لە وڵاتێکی وەکو ئەڵمانیا چۆنە پشکنینی بۆیاخ چۆن دەکرێت؟ پشکنینی مەکینە چۆن دەکرێت؟ بۆم مەبەستە زۆر بەڕێز کاک محەممەد فەتاح کە بێگومان یەکێکن لەو خاوەنکارانی کە لە وڵاتی ئەڵمانیا و کاراکەن کاک محەممەد ئەم کاتت باش سڵاو لێبێ. زۆر سپاس بەخێر بێن سەر چاوم. کاک محەممەد دەمەوێت بزانم لە وڵاتێکی وەکو ئەڵمانیا و لە شارێکی وەکو هانۆڤەر لە کوردستان ئێمە ئۆتۆمبێل کاتێک دەیکڕین یان کۆمەڵێک پشکنینی بۆ ئەکەین، ڕۆنە گۆڕین، بابەتی مەکینەیە، گێڕە، بۆیاغە، هەموو ئەمانە پشکنینی بۆ ئەکەین. چی دێتە لای ئێوە؟ پشکنین بۆ چی دەکرێت لێرە؟ ئێمە پشکنین بۆ هەموو سەیارێک ئەکەین. پشکنینی کڕین و فرۆشتن جیایە. بۆیاخ جیازمان هەیە بۆیاخی پێ فەحسەکەین سیارەکە بەرزەکەینەوە کیلۆمەتر خۆم ناتوانم سەیری کەم بڵێم یعنی بزانم گەڕاوەتەوە لێرە کیلۆمەتر ئەگەڕێتەوە لێرە لە وڵاتی وەکو ئەڵمانیا کیلۆمەتر ئەگەڕێتەوە بۆ گەڕێتەوە بە زۆر خەتەرە ئێمە وەکو ئەوانەی کە بڵێن دوکانارین و فیرمامانەیە بۆ ئێمە هەموو شتێکمان لێسەنەوە بەس خەڵک خەڵک ئەوانەی کە بڵێن بە پریڤات. لە بازاری ڕەش دا ئەکرێ ئەم شتانە. لە بازاری ڕەشەوانی کە بە پریڤات ئیشەکەن خاس ئەلبانیەکان لوبنانیش ئەیکا ئەوان دایەگرن و ئەوان ئەیفرۆشن بەس ئەوە خۆی شتێکی زۆر خراپە بۆ ئێمە هەر نابێت لەبەرەوەی ئەوە من چەند ساڵەوە دوانزە قەت ڕۆژە لە ڕۆژان نەمانتوانی ئەوە بکەین لەبەرەوەی هەموو شتێکمان لێسەنەوە وەکوتر لێرە فەحسی کەمان هەیە فەحسی ساڵانەی پێڵێن لای خۆمان توند و تۆڵیە وابزانم مەرجی توند و تۆڵی ساڵانە مەرجی توند و تۆڵیە ئەوانەمانەیە ئەمەی ژێر قاچی تۆ ئەمە فەحسی ئەگەر تۆ بێیتە ئێرە بۆی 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 بۆ بتوانم لە ئێ ئەمەی کە لە ژێر ژێری ئەمەیە چییە؟ ئەمە فەحسی ستۆپەکانە کە بزانین هەر چوار تەگەرەکە تەواوی گرێ لەوێ لە تەلەفیزۆنەکە لەوێ پیشانیات هەرچ لایەکی بڵێن کەم بیگرێت پێی ئەڵێن پێمان ئەڵێ ئەڵێ لای تەواو نییە ئەم لای مەزبوتە ئەو وەختە بێ هەڵەسین جەماعەتی فەحسکەیەتە ئێرە ئەڵێ و سارێ دەرناچێ مەزبوط نییە اینجا هینی لایتمان هەیە لە پێشەوەیە ئەگەر بێنە واتە لەم بەشەیە چەند پشکنینێک بۆ مەرجی توندوتۆڵی ئۆتۆمبێلەکە ئەنجام ئەدرێت وەکو باسی کرد هەم تەگەرەکان هەم باشە چیتر فەحسی لایتەکە بێنیتە دەرەوە فەحسی لایتیش لێرە یەکێکە لە مەرجەکان. مەرجی تونگ و تۆڵی بەڵێ مەرجی تونگ و تۆڵیە بێ سەیارەکە بەرز کرێتەوە کۆمپلێت سەیری هەموو شتەکانەکەم بڵێ نەمە سامە سەیارەی خۆمە تایی هاوینە ئەکەن بە زستانە کۆمپلێت ئەبێ سەیری ژێری بکرێت لە هەر ڕۆتێکەوە بێ بۆڵتێکەوە بێ هەر شتێکەوە بێ تایە ئیستۆپ لەگە سۆندە زۆر زەرورە لێرە ئەبێ هەمووی بکرێ یعنی دەرچوونی نییە. لەم سەنتەرەی ئێوەیە پێم وابێ خۆشبەختانە زۆرینەتان کوردن بەڵێ بەڵێ سیانمان کوردین و یەک دانمان خەڵکی یوغزلافیایە کارەباچەکەمان کارکردنی بۆ نمونە کەسێکی بیانی بۆ کەسێکی وەکو تۆ کە ئێستا تۆ یەکێکی لە هاوڵەتەکانی ئەم وڵاتەش بێگومان چۆنە یانی ئەوان تێڕوانین و مامەڵەیان لەگەڵ ئێوە چۆنە؟ وەکو کورد فەرق ناکەنەوە چونکە تورک لێرە زیاتر ناسراوە لە ئێمە یعنی زۆریانیان وازان تورکین هەتا تورکەکانیشم بە تورکی قساکەن منیشێکتە بە کوردی جوابیانێمەوە ئەڵمان دیارە خۆی ترەمووی وەکو ئێمە نین بە ئەڵمانی جوابیانێمەوە عربیت عربێکی زۆر هاتووە سووریوانە ئەڵمانی نازان ئەبێ بە عربی جوابیان بەم لەگەڵ تۆ بەردەوام بم بابزانم ناوی کاکە چی بوو کاگاوکار چۆنی کاگاوکار خەڵکی سلێمان تاریک نییە زۆر تاریک بین و بابینێرەوە کاک هاوکار ئەو. گڵۆپەکانیشمان بۆ داگیرسێنن. کاک هاوکار ماوەی چەند ساڵە کار ئەم کارە ئەکەی؟ من خۆم وەکو خۆم تەقریبەن ماوەی 35 ساڵە ئەم کارە ئەکەم بەڵام لە وڵاتی ئەڵمانیا چوار ساڵە ئێستا خەریکی ئەم کارم پێشتر لە کوردستانیش هەر ئەم ئیشەت بوو؟ لە کوردستان فیتەری لۆری بووم. لۆری. بەڵێ سەیارەی لێرە فیتەری لۆریەکەی یان؟ لێرە نایکەم لێرە لەبەرەوەی کە هەمووی فێرمایە و Werkstatt ی گەورەیە ئێمە خۆمان لێرە ئیشەکەین و ئیشی قەمەراکەین. ئیشی لۆری قورسترە یان ئیشی وەڵای ئیشی لۆری زیاتر دەست مەجالی دەستی هەیە و فراوانترە ئیشەکەی خۆشترە بەڵام وەکو قەمەرە تۆزێ مەجالەکەی تەسکترە بەڵام ئیتر بۆ ئێمە ئاسانە مشکلەمان نابێت. واتە ئێوە کە ئەم ئۆتۆمبێلانە یەنێ ئەم بەشە چی و چی بۆ ئەنجام ئەدەن ئەو پشینانەی کە جگە لە کاک محەمەد باسی کرد؟ ئەم بەشە بۆ نمونە کۆنترۆڵی سەیارەی تیاکرێ توف و ئازۆی تیاکرێ لای خۆمان وازان پێڵێن فەحسی مۆدێرن ئەوەی بۆ ئەکەن و ئیتر لێرە ئەگەر مەجالیش هەبێ سیارەمان زەختمان زۆر لەسەر بێ و مەجالە نەبێت بۆ کۆنتترۆل ئەتوانین ئیشی فیتەرەکەش هەر لێرە بکەین و بەڵام لێرە هەموو ئیشەکان ئەکرێت وەکو کوردستان نییە بڵێن بۆ نمونە تایە و پەنچەری و ڕۆنگۆڕین و هەرجەکە و وایەرمەن و هەمووی جیایە لێرە ئەتوانم بڵێم سەنتەرێکە. باش یەک پرسیار لە کوردستان ئەگەر مەکینەی ئۆتۆمبیلێک کرابێتەوە بۆ نمونە ئەڵێن قەباخی مەکینەکەی کراوەتەوە ئەم شتانە زۆر زۆر ئەزانم ئێستا کە لە کوردستان ئێمە بینن ئەم قسەیە ئەزانن ئەوەی کە سەر و سەودای لەگەڵ ئۆتۆمبیلا هەیە مەکینە بکرێتەوە قەباغی بکرێتەوە شتێکی نۆرماڵە یان نا؟ نۆرماڵە ئاساییە ئاسایە چونکە لێرە وەکو کێشە سەیر ناکرێت. نەخێر هیچ کێشەیەک چونکە لێرە عادەتی لاسیکێکەیە لە ژێر قەپاخی تاپدا بە بۆنەی گەرما و سەرماوە گەرما و سەرما مەکینە گەرمە بێت سارد دەبێتەوە گەرمە بێت ئەو لاسیکە مادەیەکی تەڕی تیایە. مەبەستت لە لاسیکی کاسکێتەکانە؟ نا لاسیکی سەرەوە تۆ قەپاخی سەرەوە قەپاخی سەرەوە بەڵێ. ئەو لاسیکە مادەیەکی تەڕی تیایە نایمێنێ ئەبێتە لاسیکێکی وشک کە وشک بوو زۆر جار درز و شت ئەبا لێەوە لێچوونێکی ڕۆن دروست دەبێت کە تۆ ئەیکەیتەوە ئەیگۆڕی سەر لە نێ تازەیەکەیتەوانێ ئەو لێچوونە و نامێنێ و باشتریشە. جا بەشی تر هەیە لە نێو ئەم سەنتەرە کوردیەدا من وای ناوەڵێم چونکە بەڕاستی بەشێکی زۆریان کورد و خاوەنەکەشی هەر کوردە ئەچین بەشەکانی تریش بەسەرەکەینەوە لەگەڵمان ئەچینە بەشێکی تر بابزانین لەم بەشەدا چ پشکنینێک ئەنجام ئەدرێت ئەگەر هاوکارانم لەگەڵ مابن بێگومان لێرە شوێنێکی ترە ئەو پشکینینانە ئەنجام بدرێت بزانین کاک شاخەوانیش بۆ خۆی یەکێکە لەو کەسانی کە لێرە کارێکا وەکو میکانیکی کاک شاخەوانم کات سڵاو سەرچاوم کاتتان باش بەخێر ئیشیش بکەیت و قسەشمان بۆ بکەی وانیە؟ خوا بەخێر بێن سەرچاو ئەم ئۆتۆمبێلە هی کێیە؟ ئەم ئۆتۆمبێلە هی کوڕێکی کوردە باشە کێشەی چی هەیە؟ کێشەی قایشی هەیە قایشی دایم کێس لێرە پێی دەڵێن سانڕیم سانڕیمان بۆ گۆڕیوە لە تەواو بوونین و خەریکین دەستەکەنەوە بە کامل چەند ساڵە تۆ خەریکی ئەم ئیشەی؟ من لە کوردستان زۆر خەریک بووم نزیکەی 14 ساڵ بۆ حەوت ساڵی شەشێ لێرە خەریکی ئیشی فیتەریم. جیاوازی کاری فیتەری لە کوردستان لەگەڵ ئێرە چ جیاوازێکی هەیە؟ بێگومان جیاوازی زۆرە چونکە لە کوردستان ئەم ئەجیزانە و ئەم ئەدەواتانەی کە لێرە هەیە لە کوردستان تا ڕادەیەک کەم بوو ئەو کاتە ئێستا ئێمە بە ئارەزوی خۆمان ئەو جەگ و بین و شتانە هەیە توانین سیارە بخەینە سەری و بەرزیکەینەوە بە ئیسراحەتیشی خۆمانی تیاکەین یانی ئیشی ئێرە لەگەڵ کوردستان جیاوازیەکی زۆری هەیە بە تاکید ئیشی فیتەری یانی هەر کێشەیەک لە ئۆتۆمبیلێک هەبێت لەم بەشەیە چاکەکرێ بەڵێ بە دڵنیایەوە بەڵێ دوای ئامادە ئەکرێ بۆ مەرجی توندوتۆڵی و ئینجا بۆ پێدانی ساڵانە وانیە؟ بەڵێ بەڵێ بە تاکید وەکو وتم ئێستا ئێمە قایش و شتمان گۆڕی و خەریکی کاملکردنەوەین بەس. ئەڵێن ئۆتۆمبیلی ئەڵمانی یەکێکە لە ئۆتۆمبیلە هەرە باشەکان وانیە؟ کام ئۆتۆمبیلانە زۆرترین کێشەیان ئەبێت دێنە لای ئێوە؟ وەکو ئۆتۆمبیلە کێشەی هەیە بەشی خۆی وانیە؟ زۆری مارسیدس مارسیدس خاصەن تا مۆدێلی تا 2002 ئەوانە کێشەی ژەنگ و ڕزی و شتیان هەیە چونکە بە حکومی لێرە دایم بەفر و باران و سەرمایە و خوێ دەڕژن بەسەر جادەکانە ئەو کێشەیە زۆر هەیە لە مارسیزە تووشی ئەو حاڵەتا بێ لە فەحسی تونگ و تۆڵیە لە ساڵانەیە تۆزێک کێشەی بۆ دروست دەکات. سپاس لەگەڵمان بن هاوڵاتیکی خۆشەویست هەم کوردە ئاتۆ تێرە ئۆتۆمبیلەکەی هێناوە بێگومان ئەوەنە ئاسنوشتی لێ ناچارم هەم هاوکارانیشم کامێرەمان بتوانن خۆیان دەرباز کەن بە پێچەکانا بێن. سڵاو لێ بێم کاتت باش. چۆنی قوربان؟ چەند ساڵە ئەم ئۆتۆمبیلە پێیە؟ تەقریبەن دوو ساڵە بێ ئۆتۆمبیلم پێیە. کێشە چی ئەمڕۆ هاتویتە تێرە؟ دریمۆیەکەم خراپ بووە هاتمە کاک شاخەوانوان کاک حەمە خاڵەوان فیتەری باشن. چەند ساڵە لای ئەمان ئیشەکەی؟ بەخوایە من ئیش ناکەم بەس ئەم مادە ئیش نە مەبەستم کارەکەت یانی ئۆتۆمبیلەکەت هێنیتە لای ئەمان چەند ساڵە؟ تەقریبەن دوو ساڵ دەبێت. دوو ساڵە. لە کوردستان سەیارەت بردووە بۆ کاری فیتەری وانە؟ بەڵێ. جیاوازی کاری ئێرە و ئەوێ لە چییە؟ بەخوای ئێکانە زۆر باشتر لە کوردستان چکە ئێکانە ئەشیاکان هەیە ئەشیا هەیە بە مەزبوتی وەستایەکانیش دەکەن. لە کوردستان وەها نییە لە کوردستان شتێکی بەسیط میسان قایشێک بی بۆ دەگۆڕن و ئایا کەونەش بی لۆت تێدەخم بەس یەکان هەموو کۆنتڕۆلە. یەک پرسیاری تر کە ئۆتۆمبێلەکەت کڕی پشکنینی چی و چیت بۆ کرد؟ عەیب نەبێ ئەو هاوستەوە وەکو لەسەر جەگە بڵندەکەی بنەکانی فازەکەی ژەنگی هەبیت نەم یەک بخۆم سیارەی ناکەم ئەگەر ژەنگ ئەگەر ژەنگی هەبێ بنەکەی چونکە ئەی ئەگەر پێت بڵێن مەکینەکەی کراوەتەوە؟ هەم نایکەم هەتا مەزبوط نەبێ ئەم شتی وا نایکەم. ئەگەر مەکینەکەی چاکیش کرابێ و. هەم کەلکی نیە چونکە کانە کەس خۆی لێ نادات. وانیە؟ نا. ئەی بۆیاخ بۆیاخ لێرە مشکلەیە؟ بۆیاخ مشکلەی نیە نا. وانیە؟ نا بەس پارچەی هەبێ گرنگە سەیارەکە. هیچ کێشەی نیە بەس ژەنگی نەبی سەیارەکە مەکینەی عەیبی نەبێ خڵاس. قوربان. لەگەڵما بن ئەچینە دیوی دەریشەوە هەندێک ئۆتۆمبیل دانراون بۆ فرۆشتن بزانین بۆیاغ و مەرجی بۆیاخ لەوێ چۆنە ئەکەینە دوا بەشی ئەم بەرنامەیە. ئەمانە بۆ فرۆشتنن کاک محمد؟ بەڵێ قوربان. هەموویان بۆ فرۆشتن. ئەمانە فرۆشتنە و ئەخیری ساڵێ من خۆمان من خۆم شەخسی خۆم باش. ئەخیری ساڵ دایم سەیارە زیاتر ئەفرۆشم ناکڕم. باش ئاخیری ساڵ زیاتر سەیارە ئەفرۆشێ نایکڕێ ئەمە و لێرەوە دەست پێکەین کاتێک کەسێک ئۆتۆمبیلێک دەکڕێت لە وڵاتێکی وەکو ئەڵمانیا مەرجی بۆیاخ مەرجە یعنی ئەو پشکنینانەی تر کە بۆمان خستنە ڕوو با بێینە سەر بابەتی بۆیاخ کاک محەممەد بۆیاخ ئەوەندە گرنگە بەلای کەسێکی ئەڵمانیەوە چەند پارچەی هەیە نیەتی؟ لێرە بۆیاخ وەکو لای خۆمان نییە کە ئەڵێ بۆیاخ بۆی هەیە ئەو سارەی حادیسە بێت کە ئەگەر بێت و حادیسە بێت ئەو سارەی پارەی پێوەرگیراوە کە پارەشی پێوەرگیرا هەر سارەیە کە پارەی پێوەرگیرا بۆ دوایی دەعم بکاتەوە تەئمینەکە ئەزانێ پارەی کەمتری هاتێ حەقی ئەو دەعمە لەبەرئەوەی جارێکە دەعمی کردووە. واتە بۆ مەسەلەی تەئمینات کێشەیەکی ئەوتۆی دروست دەکات. بەڵێ بەڵێ بەڵێ. یەعنی شتێک هەیە پەیوەندی بە نرخەوە هەبێ لەگەڵ بۆیاخە؟ لەگەڵ دەعما زۆر فەرقی هەیە بەڵێ چونکە یەکەم شت ئێمە ئەگەر من سەیارە بفرۆشم شەخسی خۆم کە ئەیفرۆشم من کابرایەکی مەعرەچیم ئەبێ بۆی بنووسم ئەم سەیارەیە دەعمی هەبووە بۆیاخی هەیە ئەگەر نەبێت تووشی کێشە ئەبم. فەحسی airbag یش ئەکەن لای ئێوە؟ فەحسی airbag airbag لێرە هەچ airbag ێ ئیش نەکا خۆی لە تاکۆکە پیشانی ئا بڵێین لە. ئۆتۆمبێلەکان زیرەکن هەمووی پیشان ئەدەن. هەمووی پیشان ئەیا ئەگەر بەڵێ. ئۆتۆمبێلێک مۆدیلێکی کۆنی هەبێ خۆ سیستەمانی تیا نییە. مۆدیلی مۆدیلی کۆنیشی هەبێت هەر ئەبێ پیشانی با airbag ەکان هەمووی پیشان ئەیات خۆی ئەگەر یەکێ دەرهاتبێ ئەوە. کە تاوتوشت دانانرێتەوە مەسەلەن زۆر کەمە هەندێک جار join ئەکەن کە تاوتی بۆ دانێن گڵۆپی airbag ئەکوژێننەوە. زۆر کەمە شتی زۆر وا کەمە. زۆر کەمە شتی وا یەعنی نایکەن خەڵکە ترسێت یەعنی لە هەچ Werkstatt ێک بڵێن عەفو لە هەچ سەنتەرێ. سەنتەرێ بیکەن تووشی کێشەی گەورە ئەبن. لە بەشێکی تری پرسیارەکانم ئەمەوێت تەرخان بکەم بەوەی کە کاتێک بۆ نمونە من کاک محەمەد کڕیارێکم دەمەوێ ئەم ئۆتۆمبێلە بکڕم بەڵێ. چی لەسەر من پێویستە بیزانم و چی لەسەر تۆی پێویستە بە منی بڵێیت؟ من لەسەر من پێویستە ئەوان ئێمە وەکو خۆمان کە عەقدەکان ئەکەین قانونی تیایە لێی نووسراوە ئەو سەیارەیە دەعمە ئەبێ بنووسرێ ئەو سەیارەیە مەشینە و ژێڕی عایدی منە بڵێن هەچ کەسێ بێ بیکڕێ ئەبێ گرنتی یەک ساڵی بەمێ هین جێڕ و مەشینە ئەبێ جێڕ و مەشینە یەک ساڵی بەمێ ئەگەر بێت و لە یانزە مانگیشا هەر شتێکی لێ بێتەوە بۆ مەگەڕێنەوە. واتە چ کاتێک من بۆم هەیە ئۆتۆمبێلەکە بگێڕمەوە بۆ خاوەنەکەی یان بۆ تۆ فرۆشییەکەی؟ ئەتوانی لە وەختێکا بیگێڕیتەوە کە ئەو ئەو دوو شتەی هەبێ بڵێین بەیانی شتێکی کەی خراپ ئەبێ بانسی خراپ ئەبێ ئەوەی خراپ ئەبێ ئەوە ئیلاقەی منی نییە ئەوە قانون زەمانی یەک ساڵیە. زەمانی یەک ساڵ بەس بۆ گێڕ و مەشینەکەیە. بەس بۆ گێڕ و مەشینە. بەڵێ بەس بۆ گێڕ و مەشینەکە. ئەگەر بۆیاخ دەرکەوێ بۆ نمونە پێشتریش وتمان بۆیاخ زۆر زۆر کێشەی نییە لێرە بەس هەیە پێی خۆشە بزانێ پارچەکان وەکو خۆت ئاماژەت پێ کرد شتێکی ئیزافات دەرکەوێ بۆی هەیە لە بۆیاخا بیهێنێتەوە یان نا؟ نا ئەگەر من نەینوسم توشی کێشە ئەبم بەڵێ بۆی هەیە بیەنێتەوە بڵێ ئەو سەیارەی بۆیاخە تۆ بەم نەنەوتوە ئا چونکە من ئەبێ بینوسم حەد سەیارەی بۆیاخی ئەبێ دەعم بێ ئەبێ بنوسرێ کە ئەم سەیارەیە دەعمە و بۆیاخە قبوڵیەتی قبوڵیەتی لێی ئەنوسم بەس کە من لێم نوسی ئەو بیهێنێتەوە هیچ قانونە شمولی ئەو ناکا من بۆم نوسیوە ئیمزای کردوە. باشە پێشتر بیرم چۆ پرسیارە بکەم دەمەوێت لێرە بە فرسەت تێزانم وەکو دواین پرسیار بیکەم مەرجی ساڵانە لێرە ساڵانەیە یان دوو ساڵە چۆن نا من چۆنیە؟ خۆم مەرجی ساڵانەکە وابزانم لە پێشتر بینیتان من خۆم لێرە ئەیکەم مەرجی ساڵانەکە تەکسیەکان کێن یەک ساڵیە یەک ساڵ. بەڵێ بەس سەیارەی ئەعتیادی ئەوەی privat بێت دوو ساڵیە دوو ساڵیە. ئێمە ناتوانین لۆری بکەین بەس سەیارەی بچکۆلە ئەتوانین بکەین هەتا سێ تەن و نیو. دەستەکانت خۆش کاک محمد فەتاح زۆر زۆر سوپاس بۆ تۆ بۆ خاوەنی ئەم سەنتەرە ڕەوەندی کوردی لە هەر شوێنێکدا بن دەستێکی واڵایان هەیە لە لە دەستەکانت خۆش بێ کاک محمد تۆ توانی کاتی خۆت وەربگری دەستێکی واڵایان هەیە لە بەرەوپێشبردنی کارەکانیاندا بێگومان ئەمە جێگەی خۆشبەختییە چەند کوردێک یان خاوەنکارێکی کوردی لێرەدا لە بوارەکەی خۆیدا خزمەت دەکات ئیتر هەم بواری فیتەری بێ لە هەموو بوارەکانی تر ئێمە کورد جێدەستمان دیارە. هیوادارین لەم تەوەرەدا زانیاریمان پێ بەخشی بێتن هەتا بڕگەیەکی تر و بابەتێکی تر هەر شاد و کامەران.